ماوەی 16 ساڵە منداڵانی گوندی مەلا عەزیز دەستنووری قەزای خانەخین کە لە ئێستادا گوندەکەیان بۆ تەگەڕەکێکی قەزاکە ماڵێکیان کردووەتە قوتابخانە بۆ ئەوەی منداڵەکانیان درێژە بخوێندن بدەن. بەڵام پاش 16 ساڵ لەبەر پێویستی منداڵانی ناوچەکە بە قوتابخانە، خەڵکی گوندەکە خۆیان لەسەر ئەرکی خۆیان و بە شێوەی خۆبەخشانە و هەرەوەزی دەستیان کردووە بە دروستکردنی قوتابخانەیەکی نوێ، ناویان لێناوە هاوجەم. ئێمە ئیشەکەین تەمای دەستی خۆمانین، دەستخۆشی لەو کەسانە شەکەین کە هاوکاری ئەم پرۆژیانە کردووە، چاوەڕێی حکوومەتمان نەکردووە، چونکە ناتوان مناڵی پێشمەرگە پێشمەرگە لە بەرگانی جەنگا مناڵەکانی نەخوێنوار بن. ئێمە وەڵامی ما بۆ پێشمەرگە پێشمەرگانمان، بۆ نمونە پێشمەرگەمان هەیە لە کاتی ئیجازی خۆیە کاک ئیادۆ کۆمەڵی بەر پێشمەرگەمان هەیە لێرە ئیشەکەن. مە مەکتەبمان بی لە ناو ماڵێگە چوار پێنج غرفەیە لەوەیە، بەڵام ئەم مەکتەبە ئێستا بە هاوڵاتیان و بە برادران خۆمان بنایەمان کردووە، خۆبەخشی بە هەروەزی و کەس ناجیای حکوومەتی نە کەسێ بەرامبەری پێمان داوە لەملا. من خۆم پێشمەرگەم، هاتمە لەملا ئیشەکەم بەبێ بەرامبەر بەبێ هیچ لەملا ئیشەکەم بۆ ئەوەی زەحمەتی مناڵەکانمان نەفەوتێ، ئاشیاش خۆمان سەندمانە بە جەماعەت کۆمەڵ پارە جەماوەکەن پارەمان پێدەن یا ئەشیات یاری چەمەنتۆیە بلۆکە ئەو شیشانەیە. سەرباری ڕووماڵکردنی تیمی کەناڵی ڕێگا هاوکار بوو لە پرۆژەکە، هاوکات هاندری پرۆژەکە باس لە گرنگی پرۆژەی هەروەزی دەکا لە هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی و لە گوندەکان بەتایبەتی. ئێمە بەم شێوەیە لە پێناو بەرژەوەندی گشتی کۆمەلگا ئیشەکەین بە شێوەی خۆبەخش و بە شێوەی هەرەوەزی. لەم جۆرە سیستێمە ئیتر نا بێکار ئەمێنێ، نە وڵاتەکە مەجبورە لە بانقی نێون دەوڵەتی قەرز بکا، نە وڵاتەکە وەک سوالکەر بە جیهان ئەناسرێت و دەیان ڕێکخراوی جیهانی بێن یارمەتیمان بدەن بێن قەوسێن، بەڵکو ئێمە خۆمان چەمەندومان هەیە، خۆمان بلۆکمان هەیە، زیخمان هەیە، قوممان هەیە، دەستی کارە، ئەندازیاری خاوەن هەلویستمان هەیە، ئوستامان هەیە، پێکەوە ئەتوانین وڵاتی خۆمان بە جوانترین شێوە دامەزرێنین. ئێمە لێرە سەرەتا کۆبوونەوەی گشتیمان کرد لە ئاوایەکە، لە کۆبوونەوەی گشتیەکە بڕیاماندا کە ئێمە پێویستیمان بە قوتابخانەیە و بە ئیرادەی خۆمان، بە ئیرادەی ئازادی خۆمان ئەتوانین ئەم قوتابخانەیە دروست بکەین و دەستمان بەوە کرد کە هەر ماڵێک 25000 بەشداری بکا و بەکارکردن. هاوکات پێویستیمان بە کەرەستەی خاوە، خەڵقێکی زۆر بە ویژدان هەیە پشتمان ئەگرن و بەو شێوەیە ئێمە ئێستا ئەتوانم بڵێم نیوەی ئیشەکەمان وا تەواو کردووە و 100% تامانگی دۆ تەواوە بێ و قوتابیەکان دێن لێرە دەرسە خوێنن. ئەگەرچی کاری خۆبەخشی و هەرەوەزی لە هەرێمی کوردستاندا ڕووی لە کەمبوونەوە کردووە، بەڵام ئەوەی ئەم پرۆژە لە پرۆژەکانی دیکە جا دەکاتەوە، ئەم پرۆژە لەسەر ئەرکی حکوومەت نییە، بەڵکو لەسەر ئەرکی گوندنشینان خۆیانە. تەنانەت کەرەستەکانی پرۆژەکەش لەلایەن گوندنشینان خۆیانەوە کردراوە. هاوڵاتیانی مەلا عەزیز لە سنووری خانەقین کە لە ئێستادا ئەو گوندە بۆ تەگەڕەکێکی شارەشکەکە ئاماژە بۆ دەکەن کەوان دەیانەوێت چیتر پشت بە خۆیان بستن و چاوەڕوانی بەڵێنەکانی حکوومەت ناکەن کە هیچی جێبەجێ ناکرێ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، خانەقین.